ئۆفیسی هەولێری کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان بە هاوکاری لقی هەولێری یەکێتی زانایانی ئاینی لە مزگەوتی سەوافی هەولێر سیمینارێکیان با دروشمی کارتەکەی ئەمڕۆ دەنگی بەیانی تا بۆ ژمارەیەک لە مامۆسایانی ئاینی و وتارخوێنی مزگەوتەکانی شارەکە ڕێکخست. لە سیمینارەکەدا هەندرێن محەممەد بەڕێوەبەری ئۆفیسی هەولێری کۆمیسیۆنی هەڵبژاردنەکان ڕایگەیاند لە ڕۆژی 34/2014 هیچ هاوڵاتیەک مافی دەنگدانی نابێت ئەگەر هەڵگری کارتی ئەلیکترۆنی نەبێت. لە سیمینارەکەدا بەڕێوەبەری ئۆفیسی هەولێری کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان داوای لە مامۆستایانی ئاینی کرد لە وتاری نوێژی هەینیدا هانی خەڵک بدەن بۆ ئەوەی سەردانی بنکەکانی تۆماری ناوەکان بکەن لە پێناو وەرگرتنی کارتی ئەلکترۆنی و بەشداریکردن لە پرۆسەی هەڵبژاردنی داهاتوو. ئیمڕۆ لەگەر ئەو مامۆستایانی ئاینی دانیشتین مەبەستمانەوەی بەڕاستی تەماحیمان لەو سیقە زۆرەی دەنگدەرە بە مامۆستایانی ئاینی بۆیە داوامان لێکردن هاوکاری بکەن بۆ ئەوەی خەڵک هان بدەن لە ڕێی دیتنی خەڵکەکە و لە ڕێی وتاری هەینی بۆ ئەوەی خەڵک هان بدەن سەردانی ناوەندەکان بکەن ئەو کارتە ئەلکترۆنیانە وەرگرن. لەبەرەوەی ئەمە زۆر مەبەستمانە دابەشکردنی کارتی ئەلکترۆنی لە هەولێر بگەینە ڕێژەی سەتی لە سەت. خوا نەخواستە ئەگەر دە لە سەتامان دابەش نەکرد مانای لە ئێستاوە دە لە سەتای خەڵکمان بێبەشکرد لە دەنگدان. لەبارەی گرنگی هاندانی هاوڵاتیان بۆ بەشداریکردن لە پرۆسەی دەنگدان سەرۆکی لقی هەولێری یەکێتی زانایانی ئاینی تأکیدی کردەوە پێویستە مامۆستایانی ئاینی لە ڕێی منبەری مزگەوتەکانەوە هانی هاوڵاتیان بدەن بۆ وەرگرتنی کارتی ئەلکترۆنی. داوا لە سەرزەم و تاربێژانی مزگەوتەکانی هەرێمی کوردستان دەکەین بۆ ئەوەی لە ڕۆژی هەینی داهاتوو ئەو هەینەی کە لە پێشمانەوە لە هەینەکانی تر موسڵمانان هوشیار بکەنەوە لە ڕوانگەی ئاینیەوە چەند زەرورە ئەو کارتی ئەلکترۆنی خۆیان وەربگرنەوە لە تۆماری دەنگدەران جارێشتر لە ناوی خۆیان بکۆنەوە. ئەگەر ناویان گەڕابیتەوە وەری بگرنەوە، ئەگەر ناویان نەگەڕابیتەوە داوا بکەن ناویان بگەڕێتەوە. و هەروەها بەڕاستی دەمەوێت داواش لە موسڵمانانی کوردستان بکەم وەرگرتنەوەی کارتی تۆمار دەنگدەران لە ڕوانگەی ئاینیەوە ئەنجامدانی کارەکی خێرا. بەپێی پلانی کۆمیسیۆن بڕیار بوو ئامێری بایۆمەتری کە تەواوی زانیاری دەنگدەر لە ڕێی داتاوە وەردەگرێت و داخلی کارتی ئەلکترۆنی دەکات بۆ ئەم هەڵبژاردنە کاری پێ بکرێت. بەڵام بەوتەی بەڕێوەبەری ئۆفیسی هەولێری کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان کاتی پێویست لەبەردەست نەماوە بۆ ئەنجامدانی ئەو کارە ڕوونیشی کردەوە. ئامێری بایۆمەتری پاش هەڵبژاردنەکان تەواوی زانیاری لە هاوڵاتیان وەردەگرێت و بۆ هەڵبژاردنەکانی ساڵی 2018 کاری پێدەکرێت. پاراوهاب کەناڵی ئاسمانی کەرکووک هەولێر.